پاش ئەو ڕۆژەی ساڵ چوار وەرزەی لە بیابان گەڕانەوە، پاش ئەو نەهاتە ساڵانەی باران باری و زەوی لە لێواری گۆڕا هەڵسایەوە، دەبوو ئیتر تارماییەکانی سەر پشتی ڕەوە فیلەکەی ئەبرەهە لەو ئاسۆ سەربەتەمەوە ئاوا بن و نەعرەتە پڕ لە سامەکان کپ ببنەوە. لێڵایی ئاسمان بەر بدا و لات و عوزا ببنەوە بەرد، ببنەوە خۆڵ، ببنەوە چیو، کوڕنووشەکانی بەر دەمیان بە عەردەوە نەنووسێن و باڵ بگرن باڵ. دەبوو ئیتر ئاگرەکان سەمای خامۆشی بکەن و ڕاهیبەکان لە وەستانی زەنگەکانا بێنە دەرێ، دەبوو ئیتر لە نێو ژاوەی دەنگی گەرووی مەعبەدە بێنوورەکانا شەپۆلە هێورەکانی بانگی نێو مێرگەکانی ڕۆح دارخورماکان بخاتە حاڵ. دەبوو ئیتر ساڵە خوێنی جەنگی بەسووز لە مەیدانا گیان بدەن و داحیز بە نێو ناخی بوڕکاناوی تینووی تەپۆڵکەی لمینا ڕۆچێ. ئیتر دەبوو ئیتر دەبوو زیندە بەچاڵکراوەکان پەڕە و پیتاڵی پوتورکاو بکەن بە ئاڵا و هاوار کەن گا و گەردوونی چ شاهێ بووین. هاوار بکەن با قەدەری پشکووتنمان پەڵەی عاری سەر ڕوخساری باوک نەبێ. دەبوو ئیتر بەرائەت باڵی لێ بڕوێ و میهرەبانی وانەی یەکەمی نێو خشتەی ڕۆژەکان بێ، سێبەری گەمەی مناڵان نەڕەوێنرێ و گۆچانی ڕیشە سپییەکان تیشک و تریفە بهاوێ. دەبوو ئیتر چاو ئەم پەنایە جێ بێڵێ و دوور بڕوانێ، ڕۆح بەسەر لەپی دەستەوە هەڵنیشتبێ. ئەی مانگی نوور، ئەی تەجەللای نەکوژاوەی سەر کێوی توور، ئاتاجی خەڵوەتێکی تۆین لە نووری خۆی تەژیمان کا و تەژنەیی ناخمان بشکێنێ. ئێمە ئێستە دەمانەوێ وەکوو مەولوودێکی سپی لە هەناسەی گەرمی تۆدا بێینەوە دەر. ئەی کەشتی ئەفسووناوی سەر دەریای هێمنی خەونی ئاڵ، دەستی لەرزۆکی هانامان بە ترپەی لێدانەکانی دڵی کەعبە ئاشناکەوە. دەستمان بگرە و هێواش هێواش بمانبەوە بۆ سەرەتاکانی عیشق و بۆ کەنارەکانی ڕەحمەت. با بۆن و بەرامەی میسکی پەیڤەکانی ڕۆژی حەجی ماڵاوایی و تیشکی چرا سەوزەکانی شەوانی گۆرخانەی بەقیع ئاوێتەی هەناسەمان و ئاوێتەی ڕۆحمان ببنەوە. لە گەرمەکۆڕی زیکرێکا بمانخە حاڵ، لە ژێر خێوەتی هەورینی ماڵە موهاجیرێکا بێ بمانبەوە، بمانبەوە ژێر سێبەری درەختە هەڵگیرساوەکەی باخی ڕیزوان، با تەپ و تۆزی سەر پەڕەی بەیعەتمان بتەکێنین و لە سەکینەتا کەیل بین. بە چواردەوری خەندەقی ورەی ئەسحابا تەوافێکمان پێ بکەوە، با بەردی ژێر پشتێنەکەی حەزرەت ماچ کەین. بە ئاسمانی بێ دووکەڵی ڕۆژی فەتحا بمانگێڕە، با سۆراخێ لە مانای مەرحەمەت بکەین بۆ ئەم زەمەنی ونبوونە. ئیتر وا دێین، وا دێین گەرچی ناگەینە خۆر، بەڵام تیشکێ دڵمان دەشوا. وا دێین هەرچەند نابینە مانگ، بەڵام لە مانگە شەوانا تریفەمان لێ دەبارێ، وا دین گەرچی دەریا ئاسمانی بەرینە، بەڵام خۆ لە کەنارێکیا دەستنوێژ دەگرین.